روزنامه‌نوسان و چاودێرانی سیاسی لە کەرکووک بە پێویستی دەزانن لایەنە کوردستانیەکانی کەرکووک لە بانگەشەی هەڵبژاردندا بۆ کۆکردنەوەی دەنگ نابێ زیان بە پرسەنەتەوە یە چارەنووسسازەکان بگەیەنن و نابێ بکەونە وێزە یەکتر و لایەنە غەیرە کوردەکان لەبیر بکەن و گۆڕەپانیان بۆ چۆڵ بکەن و وەک هەڵبژاردنەکانی پێش و بە ئارەزووی خۆیان ساختە بکەن. ئاشکرایە لە کاتی نزیکبوونەوەی هەڵبژاردنەکاندا حزب و لایەنە سیاسیەکان هەوڵی کۆکردنەوەی دەنگی هاوڵاتیان دەدەن. ئەم هەوڵانەش مافی هەر لایەنێکە بەو مەرجەی زیان بە پرسەنەتەوەیەکان نەگەیەنێت. لەم قۆناغەدا کە ئامادەکاری بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران دەکرێت، ڕێگاکە لە کەرکووک بۆ کورد سەختترە و پێویستی بە هەنگاوی ژیرانە هەیە. ڕۆژنامەنووسێکش دەڵێت هەر لە ئێستاوە هەوڵی دروستکردنی گومان لەسەر ئەنجامی هەڵبژاردنی سیچواری ئەنجومەنی نوێنەرانە درێت، بۆیە پێویستە کەرکووچەکان هۆشیارانە مامەڵە لەگەڵم تاکتیکانەدا بکەن و هەنگاوەکانیان بە ئاگاییەوە بنێن. کەرکووک ئامادەتیانە لەبەر ئەوە نەتیجەی هەڵبژاردن هەر لە ئێستاکەوە حزبەکان هەموویان ئەزانن حەسمە لە ساڵح کێ، لە ساڵح چی لستێک، لە ساڵح لستی یەکێتی، لە ناو لستەکە یەکێتیشە ئەزانن کێ زۆرترین دەنگدیە. هەر لە ئێستەوە کار بۆ تشکیککردن گومان دروستکردن لەسەر ئەو نەتیجەی ئاکرێت. هەر لە ئێستەوە کار بۆ ئەوە ئەکەن گومان تحقیق لەو مەوزوعانە کراوە، تەنها کۆمەڵێ بەرپرسی حزبی لە شوێن لە ڕێگەی هەندێک گەنجەوە لە ناو بازارە مەعمەلەی کارتەکەن بۆ ئەوەی دعایە ئەوە بڵاو بێتەوە، یەک کات کرین و فرۆشنی پێوە نەکراوە. نوێنەرێکی کەرکووک لە ئەنجومەنی نوێنەرانی عراقش بە پێویستی دەزانێت هەمووان بەرژەوەندی نەتەوەیی بخەنە سەر و بەرژەوەندی حزبەکانیانە و کار لەسەر ئەوە بکەن ئەنجامی هەڵبژاردنی ئەم جارە بە قازانجی کورد بشکێتەوە. دەژڵێت گەروانەکەین دووچاری زیان دەبینەوە و ناتوانین سەنگی خۆمان هەبێت. دو خاڵ گرنگەیەش یان ئێمە خۆمان لایەنە کوردیەکان هەرچەند بە لیستی جیاواز دابەزیوین، بەڵام پێویستە یەک هەڵوێستیمان هەبێ، یەک گوتاری سیاسیمان هەبێ، شکاننەوەی یەکترمان نەبێ، شتێ نەکەین خەڵکەکەی خۆمان ساردەوەکەین لە دەنگدان بەڵکو تەشجیعی کەین بڵێن تۆ بڕۆ دەنگ بدا دەنگ دەبۆ کورد اینجا بۆ چ لایەنێکی ئەدەی بۆ چێ ئەدەی خاڵەکی تر ئەوەیە ئەبێت چاودێریەکی وردی ئەو سنورانە بکەین کە با بڵێن پێشووتر وەک پێویست چاودێریمان نەکردووە بۆ ئەوەی وەکو ساڵەکانی پێشوو نەبێ مەسەلەن لە هەنێ قەزا و ناحیا هەموو دەنگەکان دراوە، هەرچەند ژمارەیەکی زۆر کەمی خەڵک پشتداری تیا کردووە. ڕاگەیاندنکارێکش ڕوونی دەکاتەوە پێویستە پلانی حزب و لایەنە کوردستانەکانی کەرکووک لەم قۆناغەدا نائومێدکەرانە نەبێت و بە پێچەوانەوە پەیامێک بێت هەمووان پەرۆشی بەشداری دەنگدان بکات. ئێمە ئێستا کە نزیک ئەبینەوە بەرەو هەڵبژاردنێکی چارەنووسساز ئومێدەوارم هەموو کەناڵەکانی ڕاگەیاندن پەیامەکانیان بابەتەکانیان کە ئاراستەی شاری کەرکووک ئەکرێت پەیامێک بێت کە نائومێدی لای دەنگدەری کورد دروست نەکات بۆ ئەوەی کە بتوانین زۆرترین ڕێژەی دەنگدەری کورد بێنە سەر سوڵکەکانی دەنگدان. لەبەر ئەوەی لە کەرکووک جگە لە نەتەوەی کورد نەتەوەکانی تریش هەیە، هەر کاتێک پەیامی کەناڵەکان چ شێوەیەک بوو ئەو ڕۆژە دەنگ و باسی خەڵکی بەو شێوەیە ئەبێت. هەر کاتێک هەر ڕووداوێک هەرچەندە ئەگەر گرنگش بێ، ئەگەر کەناڵەکانی ڕاگەیاندن باسی لێوە نەکەن، بەو شێوەیە کاریگەری نابێت لە ناو خەڵکا. ئێستا کە نزیک دەبینەوە لە پرۆسەی بەڕێوەچوونی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عراق ئەوەی پێویستە لایەنە کوردستانەکانی کەرکووک پەیڕەوی بکەن، کارکردنە لەسەر لایەنەکانی بەرامبەر و ڕێگریکردنە لە دووبارەبوونەوەی ئەو ساختەکاریەی کە لە هەڵبژاردنی 2010دا لە بەشێک لە ناوچەکانی خواری کەرکووک ئەنجام دران. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک.